سڵاو بینەرانی ئازیز، بە خۆشحاڵیەوە لە ئەڵقەیەکی نوێی پڕۆگرامی پەروەردەی باشترین لەگەڵتانین، بۆ ئەمڕۆ سەردانی یەکێک لە دایەنگەکان دەکەین بۆ ئەوەی بزانین ئەمڕۆ چ چاڵاکێکیان ئامادە کردووە. بە دڵنیاییەوە ئەمڕۆ لە دایەنگەکە چاڵاکێکی تایبەتی بەهارەیان هەیە و منداڵەکان خواردنی تایبەتیان هێناوە و کۆمەڵێک چاڵاکی جیاواز دەکەن، هەروەها جلی کوردیان لەبەر کردووە منداڵەکان، با بزانین ئایا منداڵەکان دڵیان خۆشە و چ چێژێک لەم ڕۆژە وەردەگرن. هەروەها لە بەشێکی تری پڕۆگرامەکە زانیاری زیاتر لەسەر دایەنگە وەردەگرین بۆ ئەوەی بزانین دایەنگە ڕۆڵی باشی هەیە لەسەر پەروەردە و فێربوونی منداڵەکە یان ڕۆڵی خراپی هەیە. بێگومان مامۆستایەکان زانیاری زیاترمان پێدەدەن. با دەست بە پڕۆگرامەکەمان بکەین. بینەرانی ئازیز ئێستا بە خۆشحاڵیەوە بۆ ئەوەی زیاتر لە ڕۆژەکە تێبگەین دەچینە لای منداڵەکان و پرسیاریان لێ دەکەین بزانین ئایا ئەوان ڕۆژەکەیان پێ خۆشە پێیان خۆش نییە و چۆن بیر لە ڕۆژەکە دەکەنەوە و چ شتێکیشیان ئامادە کردووە سڵاوتان لێبێ چۆنن کامەتان کامەتان زۆر زۆر باشن کامەتان کوات ئاڵایەکە بەرزکەنەوە ئاڵایەکە بەرزکەنەوە کامەتان زۆر باشن ئەنی هەمووتان زۆر زۆر باشن بە هەندێک قسەتان لەگەڵ بکەم چۆنی ناوت چییە؟ ناوت چییە؟ ناوی خۆتمان پێ ناڵێ؟ پیتی یەکەم باشە پیتی یەکەمی سئە وانە؟ ئەی ناوت چییە؟ ماریا ئەی بۆ وتە سیا سئە ماریا ماریا باشە ماریا خان چۆنی ئەوە چی ئاوا جوان گۆڕیوی چێ لە ماڵەوە خۆت گۆڕین جاهاتیان لێرە لە ماڵەوە خۆم گۆڕیوە هاتمە ئینجا هاتوویە ئێرە ئەی دڵت خۆشە ئەمڕۆ؟ ئا. بزانم دەزانی ئەو جلەی لەبەرتە چ ڕەنگێکە؟ سوورە. سوورە ئای هەر بژی ئەی چاوت چ ڕەنگێکە؟ ش ش شی شین. شینە هەر بژی ماشەڵڵات لێ بێ پێم بڵێ ئەمڕۆ خواردنت ئامادە کردووە چیت ئامادە کردووە هەندێک قسەمان بۆ بکە خواردنت ئامادە کردووە؟ مانتۆکەم هیناوە بەس پیتزایە. پیتزات هێناوە؟ کێ ئامادەی کرد؟ لە ماڵێ ئامادەتان کرد؟ باشە ماریا باخچەت پێ خۆشە ئێرەت پێ خۆشە؟ دڵت خۆشە لێرە؟ ئێ چێ چێ لێرە زۆر هاوڕێتە کامەیان؟ ناوی چییە؟ لیدیا. لیدیا زۆر باش ئەی ئەوانی تر هاوڕێت نین؟ ئەوی تریش ئەو ناوی چییە؟ سۆفیا. سۆفیا و لیدیا هەموویان هاوڕێتن بەس ڕەنگە لەگەڵ ئەوان زیاتر تێکەڵ بی وانییە؟ زۆر باشە پیتزاکەت لێرەیە ئێستا دوای سەیری کەین دوای تامی کەین پارچەیەکم پێ دەدەی بڵێ بەڵێ زۆر باشە هەر بژی چۆنی دەشزانم ناوە لیدیایە ڕاستە ئەویش ناوی سۆفیایە لیدیا خان ئەمڕۆ چیت ئامادە کردووە کێک و شەربەت زۆر زۆر باشە مەرج نییە هەر خواردن بێنی کێک و شەربەتیش زۆر زۆر خۆشترە لیدیا خان باخچەت پێ خۆشە وانییە؟ ئەی لێرە چێ زۆر هاوڕێتە بێجگە لە ماریا و سۆفیا؟ ناوی چییە؟ ناوی چییە؟ ئارینا ئەوانی تریش هاوڕێتن بەڵام ئەو زیاتر هاوڕێتە باسی ئەوەم بۆ بکە ئەمڕۆ دڵت خۆشە ئەی چێ ئەو جلە جوانانەی لەبەر کردووی؟ دایکت سوپاست کرد کە هاتیە ماڵ کە دەرچووی لە ماڵەوە دەست خۆش بێ کاوها جوان منت گۆڕیوە پێت گوت دەست خۆش بێ باشە ئەی ئەگەر لە بیرێکەی بڵێ دەست خۆش بێ کەی پێی دەڵێ دەست خۆش بێ کاتێک دەگەڕێەوە ماڵێ چی پێ دەڵێ دەست خۆش بێ هەر بژی زۆر زۆر باشە سڵاو لێ بێ چۆنی ئەی تۆ چۆنی باشم. ئەی با ئەگەر هەڵبستینەوە بزانین جوانتر نابێ کوا هەڵبستنەوە هەڵبستنەوە زەحمەت نەبێ هەڵبستنەوە ئەی هەر بژی زۆر زۆر باشە ناوت چییە؟ زین. زین؟ زۆر باش ئەی تۆ ناوت چییە؟ هەیف. هەیف؟ باشە دەزانی هەیڤ یانی چی مانای چییە؟ یعنی مانگ. هەر بژی مانگ دەزانی چەند جوانە؟ دەزانی؟ باشە چەند کەس لێرە مانگی بینیوە مانگ مانگتان بینیوە باشە شەوان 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 مانگ دەبینی یان بە ڕۆژ بە شەو بە شەو لەبەر ئەوەی شەو ڕووناچەکەی زۆر جوانترە بە شەو دەیبین هەیف خان خواردنت ئامادە کردووە ئەمڕۆ دۆڵما ئۆ دۆڵما باشە دۆڵمە چی و چی تێدایە سڵق و لەگەڵ پیاز لەگەڵ پیازی چێ ئامادەی کرد دا هەر بژی کوا پێت گوت دەست خۆش بێ ئا چیت پێ گوت؟ وتم سپاس. سپاس هەر بژی زۆر زۆر باشە. کاکە زین تۆ چۆنی؟ تۆ باشی. ئەی ئەمڕۆ چیت ئامادە کردووە خواردن؟ بێپسی بێپسی هەمەگی هەمبەرگر دۆنات. زۆر باشە خواردنی خێرای ئامادە کردووە دەست خۆش بێ هەر بژی کاکە زین دڵت خۆشە ئەمڕۆ؟ پێت وایە ڕۆژێکی خۆش دەبێ بڵێ بەڵێ ئێ باشە ئەی دڵت خۆشە لەگەڵ هاوڕێکان حەز دەکەی ڕۆژانە چی بکەی لەگەڵ یان یاری بکەی یان چی شتێک؟ ئەی مامۆستاکانت خۆش ناوێت؟ ئەی چی شتێکی مامۆستاکان زۆر پێ خۆشە کاتێک چی دەکەن؟ چی دەکەن؟ کاتێک شتی دەکەن چاڵاکی دەکەن وانە یاری چاڵاکیەکان پێ خۆشە لەگەڵ مامۆستاکان دەیکەی وانە زۆر باشە پێتان خۆشە ئێستا بێکەوە نان بخۆین؟ زۆر زۆر پێتان خۆشە؟ زۆر بڵێن بەڵێ بەڵێ ئێستا مادەم بەیەکەوە دەڕۆین نان دەخۆین چێ خواردنەکەی خۆی دەداتە من هەندێک هەندێک زۆر زۆر نا زۆر نا هەندێکم دەوێت چێ خواردنەکەی خۆیم دەداتێ ئەی چێ خواردنەکەی دەداتە هاوڕێکانی خۆی برادەرەکانی خۆی یعنی ئێوە یەکتریتان ئاوا خۆش دەوێ باشە بڵێم بەڵێ ئێستا دەڕۆین نان دەخۆین پاشان بەردەوام دەبین باشە ئامادەن ئەگەر ئامادەن ڵایکێک بکەن ڵایک چێ ئامادەی با ڵایکێک بکە ڵایک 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 هەر بژی زۆر زۆر باشە با بەیەکەوە دەست پێ بکەین. بینەرانی خۆشەویست پێش ئەوەی لەگەڵ منداڵەکان دابنیشین و نان بخۆین و باسی نانخواردنەکە بکەین لەگەڵ بەڕێوەبەری دایەنگەکە قسە دەکەین بۆ ئەوەی زانیاری زیاترمان پێ بدا لەسەر چاڵاکیەکە بەیانی باش مامۆستا بەیانی باش بەخێر بێن تەندروستی سەرچاو چۆنە؟ زۆر سپاس ئێوە چۆنن؟ زۆر زۆر سپاس مەمنون یاخوای باش بن. دەتوانی باسی ڕۆژەکەمان بۆ بکە ئایا منداڵەکان چی دەکەن چاڵاکیەکان چین؟ بەلێ عادەتەن ئێمە هەر بۆنەیەک دەبێتن هەر جەژنێک دەبێ ئەمە لێرە لەگەڵ منداڵەکان دووبارەی دەکەینەوە بۆ ئەوەی زیاتر ئاشنای کلتوری کوردی بن و لە شتەکان تێبگەن ئمڕۆش هەم نزیکین لە بەهار هەم نزیکین لە نەورۆز بۆیە ئێمە بڕیارماندا جلی کوردی بکەینە بەرمان پێکەوە گۆرانی بڵێن ئاڵای کوردستانیان زیاتر پێ بناسێنین و پێکەوە خواردنمان ئامادە کردووە بۆ ئەوەی لەگەڵ برادەرەکانیان خواردنی یەک تاقی بکەنەوە لەگەڵ یەک دڵیان خۆش بێ. ئەی خواردنی کوردیان هێناوە وانیە؟ بێگومان دۆڵمە، بریانی، کوبە، شفتە هەموویان زۆر باشە هێناوە. ئەوە هەستی نیشتیمان پەروەری بۆ ئەوان دروست دەکا بۆ ئەوەی کە بزان ئێمەش خواردنی تایبەت بە خۆمان هەیە؟ بێگومان منداڵی ئێستا زۆر دڵگرانن بەس ئەزانی خواردنی دەرەوە بەس خێرا. فاست فود خواردنە خێراکان هەدەفی مە لێرەوەیە زۆر دوور بن لەو خواردنانە بۆیە عادەتەن دۆڵمە بریانی برنج میوە بەس وتمان دەبێ شتی باش بێنن نابێ شتی خراپ بێنن. بە دڵنیایەوە. ئەی دەربارەی جلی کوردی کە لەبەریانە ڕەنگە هەندێکیان یەکەم جاریان بێ جلی کوردی لەبەر بکەن چ هەستێکیان هەبوو؟ هەستیان زۆر زۆر خۆشە کە دەبینن هەم خۆیان هەم مامۆستاکانیان جلی کوردیان کردۆتە بەریان و بێجگە لەوە ئێمە پێیان دەڵێن کە ئەو جلە چییە تایبەتە بە چی چونکە مەعزی نییە ئەمە شتێ نییە کە دایمە لەبەر بکرێ تەنها لە بۆنە و لە دڵخۆشی کوردانەیە. زۆر باشە ئەی چی دەربارەی دایک و باوکیان ئەوان feedback یان چۆن بوو بەلێ سەبارەت بەم دایک و ڕۆژە؟ باوکەکان هەر کە شتێکی وا دادەنێن زۆر دڵیان خۆش دەبی زۆر پێشوازیمان لێ دەکەن ئەسڵ دایمە وام لێ دەکەن کە ئەمن دایمە شتی وا چاالکی وا زۆر دووبارە بکەمەوە. زۆر باشە ئەی چی دەربارەی مامۆستایەکان دەربارەی ئەم ڕۆژە؟ مامۆستاکانیشم زۆر زۆر باشن دڵیان زۆر زۆر خۆشە و هەم لەگەڵ منداڵەکان ئەو ڕۆژانە زۆر خۆش بەسەر دەبەن منداڵەکانیشم دایکن مامۆستایەکانم هەمویان منداڵیان هەیە پێکەوە لێرە وەکی داک و باو ئەوان عایلەکی ڕەفتار پەیوەندێکی دەکەن. دروستیان هەیە بێگومان. ئێ پێت وایە ئەم ڕۆژانە سوودێکی جیاوازتری هەیە بۆی کەشی دایەنگە جیاوازترە تۆزێک بەلێ لێرە ئەمە دایمە شتەکی دەکەین ئارامی لە بۆ داک و باب دڵخۆشی لە بۆ منداڵی دایمە ئەوە ئیشی ڕەئیسی منە منداڵەکە هەموو ڕۆژێ ڕۆژەکی دووبارە لێرە بێزار دەبێت لە بینینی من لە چاڵاکی دووبارە بۆیە هەوڵ دەدەم لە مانگی جارێ دوو مانگ جارێ شتێکی وا بکەم بۆی ئێری زیاتر خۆش بوێ زیاتر داینگە لە لای منداڵەکان شیرن بێ چونکە منداڵی ئێستا دەڵێ ناچمە داینگە ناچمە باخچە ناچمە مەکتەب چونکە زۆر کلۆسن بۆیە ئاوا باشترە ماوە ماوە چالاکی وا بکەن. بەدڵنیایەوە گرنگیشە نەک لە دایەنگە لە هەموو شوێنێک باخچە قوتابخانە پەیمانگا کۆلێژ لە هەموو شوێنێک چەند ڕۆژێکی ئاوا هەبێ بۆ ئەوەی زیاتر چێژ لە ڕۆژەکە و لە کەشەکە وەربگرن. ڕاستە زمانی ئینگلیزی زۆر مهمە سیستەمی ئۆکسفۆرد زۆر مهمە بەڵام دەبی کوردی خۆشمان بزانن شتی خۆمان فێر بن هەر نابێت دەبی کەلتوری خۆشمان ئاشنا بن هەم تەمەنەکەیان ئێستا زۆر گونجاوە دوو ساڵ سێ ساڵ بۆی ئەو شتانە بزانن زۆر مهمە بۆ کورد. ئەی پێت وایە لەو ڕۆژە. منداڵەکان پەیوەندی کۆمەڵایەتیان بەهێزتر دەبێت ئەو فێری بەخشینیش دەبن. بێگومان هەدەفی ڕەئیسی مە لێرەش ئەوەیە کە منداڵەکان هەر شتەکان بۆ خۆیان نەبێ بزانن کە دەبێ یارمەتی مناڵی تر بدەن یارمەتی کەسی تر و لە گەورە بوونیشیان ئەو شتە لەسەر ژیانیان ڕەنگ دەداتەوە بۆیە ئێمە لە خواردن لە یاری لەو شتانەوە دەست پێ دەکەین تا دەگاتە شتی گەورەتر. دەست خۆش بێ مامۆستا زۆر سوپاس بۆ ئەو زانیاریانەی کە پێت داین دەست خۆش بێ زۆر سوپاس ممنون. بینەرانی ئازیز بە خۆشحاڵیەوە بەردەوام دەبین لەگەڵ منداڵە ئازیزەکان و ئامادەکاری دەکەین بۆ ئەوەی نان بخۆین. چۆنی؟ پاشی. پێت وایە خواردنەکان بە تامە و بە چێژە و زۆر خۆشە کە دەیخۆی؟ بەڵێ. ئەی چیت ئامادە کردووە؟ ئامادەی چی؟ شیکەی چارەکەم. شیرینی؟ ئا بەڵێ. شیرینیت ئامادە کردووە؟ بەڵێ. ئەوە چی بۆی ئامادە کردی؟ چاکم لۆ ئامادە کرد. ئەی ئەو- چای شیش. ئەی ئەو جلی کوردیە جوانە چێ بۆی دووریوی؟ زۆر زۆر باشە کوا کامە هی تۆیە کامەی کامەیت ئامادە کردووە لەو لایە ئێ باشە با پێت خۆشە گەر هاوڕەکان بیخۆن وانە باشە وەرە بەیەکەوە شتێک بخۆین کامەی بخۆین باشە کامەی بەیەکەوە بخۆین کامەی بخۆین بەیەکەوە ئێستا من دەستمەوە لا شتێکت بۆ دێنمە تۆش بیخۆ باشە فراولەکە کوا لە کوێ کوا چێ فراولەیەکم پێدەدا کوا فراولەیەک ئەو میوەیەش خۆشە ئەو میوەیە دەتوانی ئەو فراولەیەم پێ بدەی ئەی کوا دەی تۆ بیخۆ بزانم بیخۆ هەر بژی زۆر باشە دەستەکان سوشتووە وانە هەر بژی کۆ کۆک دقێک دقێک بیدە من بیدە من با بۆ خۆم بیخۆم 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 ناوی دەمە تۆ هەر بژی دەست خۆش بێت ئینجا ئێستا دەچینە لای هاوڕێکانی ترت ئەوجا بەردەوام دەبین باشە چۆنن چێ زۆر باشە چیتان ئامادە کردووە خواردن و شت چۆنی چیت ئامادە کردووە خواردن چیت ئامادە کردووە شیرینی خۆشە شیرینیەکە دەیدی هاوڕێکانت زۆر زۆر باشە ئێستا دەڕۆینە ئەو لە شیرینی زیاتر دەخۆین ئینجا دەگەڕێینەوە باشە باشە هەر بژی. مامۆستا خواردن لەگەڵ منداڵەکان خوارد تا ئێستا دەستان پێ نەکردووە زۆر باشە منداڵەکان دڵیان خۆشە ئەمڕۆوانە زۆر باشە وەڵام من زۆر زۆر پێم خۆشەکە منداڵەکان ئاوا ڕۆژەکان پێ خۆشە ئەی هەندێک دەنگ و شتیان دێ بەڵام ئەوە لەبەر ئەوەی ڕۆژەکان زۆر پێ خۆشە ئەمە زۆر زۆر ئاساییە. بێگومان هەر جێیەک منداڵی لێ بێ دەنگە دەنگی ئا، لێ خۆی ئەگەر دەنگە دەنگە بێ یانی شتەکە ئاساییە و بێگومان سروشتی ئەم منداڵەکە دایم و دەڵێم دەنگی ئەگەر منداڵەکەیە. منداڵێک بێدەنگ بوو بزان کێشەیەکی هەیە. کێشەیەک هەیە بە بەڵێ. دڵنیاییەوە زۆر باشە. ئێ، شتێک لەگەڵ منداڵەکان بخۆ، شتێک تاقی بکەوە لەگەڵ منداڵەکان بزانم چی دەخۆی. وەکی دوایەتەکی خۆم. ئاه، زۆر باشە. ئەی کێ دۆڵمەکەی ئامادە کردووە؟ دۆڵمەکە هیچ ئی تۆیە؟ کێ ئامادەی کرد؟ نانا کوا دایە ئامادەی کرد من ئامادەم کردووە من بووم یان دایە من کوا من ئامادەم کردووە نانە دایە ئامادەی کردووە دەست خۆشی لێ دەکەین باشە ئەی چێ ئەو میوانەی هێناوە ئەو میوانە چێ هێناویەتی چێ کەس نەهێناوە باشە من هێناومە تۆ هێناوتە مامۆستا باشە لێرە لێرە هەندێک پیتزا دەبینین هەندێک دۆڵمە دەبینین بریانی و کشمش و کوبە و خواردنی زۆر خۆش دەبینین منداڵەکان هەست دەکەی زیاتر حەزیان لە خواردنی کوردی یان خواردنەکانی تر خێرا زۆربەی خواردنەکانی ما برنج شۆربا بریانی برنجی سوور قەت خواردنی دەرەوە و حەزیش ناکەن ئەوەندە لە دەرەوە خواردویانە هیچ حەز ناکەن بەس حەز لە کاستەر محەلەبی و خواردنانی خۆمان دەکەن. بینەرانی ئازیز ئێستا بە خۆشحاڵیەوە لەگەڵ مامۆستاکان بەردەوام دەبین بۆی منداڵەکان زیاتر چێژ لە ڕۆژەکان وەربگرین ئێمە لەگەڵ مامۆستاکان هەندێک زانیاری زیاتر دەدەین سەبارەت بە دایەنگا و سوودی دایەنگا و ئایا دایەنگا کاریگەری باشی هەیە یان خراپی هەیە بەسەر منداڵەکانەوە بەردەوام دەبین لەگەڵمان بن. بینەرانی خۆشەویست بە خۆشحاڵیەوە ئەمجارە لەگەڵ مامۆستایەکان کۆمەڵێک زانیاری زیاتر وەردەگرین سەبارەت بە دایەنگە. ئێستاش لە مامۆستاوە دەست پێ دەکەین مامۆستا بەیانی باش. بەیانی باش بەخێر بێن سەر زۆر چاوم. سوپاس دەتوانی خۆت بناسێنی وەکو مامۆستا لێرە؟ مامۆستا ئیلی سەرەنگ ساڵح چاودێر. چاودێری لێرە. بەڵێ. وانە ناڵێیەوە لێرە بە منداڵەکان؟ با دەیڵێمەوە. باشە دەمەوێت هەندێک پرسیار لێ بکەم سەبارەت بە دایەنگە. بەڵێ. دەمەوێت لەوە دەست پێ بکەم ئایا دایەنگە بۆ منداڵ کوێیە؟ یانی جیاوازی هەیە لەگەڵ شوێنێکی تر؟ ئایا ئەو چێژەی لێرە وەری دەگرێ فەرقی هەیە لەگەڵ شوێنێکی تر؟ ئایا دەبێتە ماڵ یان کوێیە؟ بەڵێ بەڵێ دەبێتە ماڵی دووەمی لەبەرئەوەی ئەو داکە کە منداڵەکە لێرە بەجێ دێرێ ئامانەتی مەی دەکاتن ئێمەش دەبی بە شێوەیەکی جوان هەست و سۆزی جوانیان بە منداڵەکان ببەخشین لەبەرەوەی تاکو لێ ڕابێن. ڕاست بە دڵنیایەوە. ئەی چی دەربارەی هەستی مامۆستایەکان پێت وایە ئەگەر مامۆستاکە تۆزێک توند و تیژ بێ لەگەڵ منداڵەکە هەستی پێ دەکات و هەست بە ئاسوودەیی ناکات لێرە وانیە؟ تەبعەن وایە وایە دەبێ ئێمە وای لێ بکەین کە ئێرە جێیەم دووەم ماڵی بیتن هەستی ئاسوودەییش هەستی ئاسوودەییش ئەو دەر- لێرە بکە. ئێ دەمەوێت پرسیارە لێ بکەم ئایا دایەنگا کاریگەری باشی هەیە بۆ منداڵ؟ بەڵێ کاریگەریی زۆری هەیە و لەبەرئەوەی منداڵمان لۆ هاتیە هیچی نەزانێت چاو نەکراوە بۆ لێرە فێری زۆر شت بوو چاوکراوە بوو لەبەرەوەی لەگە منداڵەکان فێری زۆر شت دەبی لەگە مامۆستایەکان ینی پەیوەندی کۆمەڵایەتی بەڵێ بەڵێ ئێستا داکێ لە ماڵیشە منداڵی خۆی دەینتە دایەنگە و باخچەکە باخچەی لەبەرەوەی بۆ منداڵەکە زیاتر فێری شت بیتن لەبەرەوە لە ماڵە فێری جنابیتن بە دڵنیاییەوە پێت وایە لێرە منداڵەکان کە پەیوەندی کۆمەڵایەتیان بەهێز دەبێت هەندێک حاڵەتان هەبووە کە سەرەتا قسەی نەکردو بەڵام لێرە باشتر بەڵێ بووە؟ بەڵێ بەڵێ لێرە منداڵمان ئێستا لۆ دێ دایکەکە دەڵێ لە ماڵی هیچ قسەی نازانی بەڵ لێرە فێری قسەکردن دەبی زمانی دەبتەوە وایە بە دڵنیایەوە یانی کاریگەری باشی زۆر هەبووە زۆریش کاریگەری خراپی هەبووە بۆ نمونە منداڵێک لێرە تووشی قسە نەکردن یان زمان گیران یان تۆزێک ها گۆشەگیر بوون بووبێ یان لێرە ئەوەندە تێکەڵ دەبێ ئەوەندە شوێنەکەی پێ خۆشە؟ نا نا لێرە حاڵەتی ئەومان زیاترە منداڵەکە زیاتر فێرە شت بیتن. بە دڵنیاییەوە بێگومان دایەنگە تا دایەنگەش جیاوازی زۆرە ڕەنگە هەندێک دایەنگە هەیە کاریگەری خراپیان بەسەر منداڵەکەوە هەبێ هەندێکیان کاریگەری باشیان لەسەر منداڵەکە وای هەبێ. دەوە دەکەوتە سەر مامۆستایەکان. مامۆستایەکان بە دڵنیاییەوە دەست خۆشبێ مامۆستا زۆر سوپاس بۆ زانیاریانە کە پێت داین زۆر خۆشحاڵ بووین. دەمەوێت پرسیاری زیاتر لە مامۆستا بکەم مامۆستا دەتوانی خۆت بناسێنی؟ ناوم سیبان ئالانە دەرچووی زانکۆم و مامۆستای دەنگم. زۆر باشە خۆشحاڵین. ئەی مامۆستا لێرە چ وانەیەک دەڵێیەوە؟ وەڵایی من ئینگلیزی و کوردی ئەڵێمەوە. واتە هەردووکیان بەڵێ هەردووکیان ئەڵێمەوە. مامۆستا دەمەوێت لەوەوە دەست پێ بکەم ئایا لێرە تەنیا بەخێوکردن هەیە فێربوون هەیە بۆ منداڵەکان یعنی فێری هیچ وانەیەک دەبن؟ بەڵێ بێگومان فێربوون هەیە لە ماڵەوە فێربوونی مناڵ هەرچەند دایک و باوک مناڵ فێرکا وەکو ئەوە نییە کە تۆ بینیتە داینگا فێری ئێستا مناڵ ئەگەر زۆر مناڵ بی بە تەنها بیبیتە مەکتب نەبرێتە داینگا زۆر زۆر کەم شت فێر ئەبێ بەڵام لە داینگا فێری زمانی کە ئەبێ زمانی بیانی ئەبێت فێری زمانی دایکە بێت بە تەواوەتی هەموو زمانەکان لێکەکاتەوە شتەکان جوانترە نازێ بێگومان زۆر زۆر باشە داینگا فێری هەموو شتێک ئەبن. زۆر باشە ئایا گرینگە کە زمانی دایک لە بیر نەکات؟ بێگومان زۆر زۆر گرینگە چونکە زمانی دایک زمانی ئەنی خۆیەتی کە زمانی قسەی پێ ڕەسمیە دەڵێ. پێویستە هەموو مناڵێک زمانی دایک بزانێ و بەدڵنیاییەوە. و بێجگە لە زمانی کەش پێویستە زۆر گرنگی هەندێک جار بزانێ. هەندێک حاڵەتمان هەبووە کە منداڵەکە زمانی ئینگلیزی دەکاتە زمانی یەکەمی خۆی زمانی دایکی خۆی نازانێ. ئەوە شتێکی خراپە. ئەوە شتێکی باش نییە چونکە زمانی دایک پێویستە هەمیشە یەکەم زمان بێت لە نەک لە وڵاتی ئێمە لە وڵاتانی کەش وایە ئەبێ زمانی دایک یەکەم زمان بێت و اینجا زمانی کەش فێر بیت ئەو زۆر زۆر باشە. ڕۆڵی دایک و باوک لێرە گرنگە کە داوای زۆر لە منداڵەکانیان نەکەن کە فێری ئینگلیزی بەڵێ بن لە بەڵێ تەمەنێکی بێگومان زوو. بێگومان چونکە ئەو ئەکەیتەوە سەر خودی مناڵەکە تەمان مناڵ هەیە زوو فێری هەموو شتێک ئەبێ مناڵ هەیە تەمان بە پێی تەمەنیش ئەگونجێت یعنی ئەگە تەمەنەکەی مناڵتر بێت درەنگتر فێری شتەکان ئەبێت بەڵام ئەگە تەمەنەکەی بەرە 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 و سێ ساڵ و ئەوانە بڕات باشتر فێر ئەبێت باشترە دڵنیاییەوە دەمەوێت پرسیاری ئەوەشت لێ بکەم منداڵ لێرە پەروەردە دەکرێت لە دایەنگەکان بە گشتی ئایا ئەمە تووشی فرە پەروەردەیی نابێ ئەم منداڵە لە ماڵێ جۆرێک پەروەردە دەکرێت لە دایەنگەش جۆرێک وە گرینگە دایک و باوکان پەیوەندیان لەگەڵ یەکتر باش بێ بۆ ئەوەی یەک پەروەردە هەبێ بۆ منداڵەکە. بەڵێ بێگومان وەڵایی ڕاستی تەبعەن ئەبێتە دوو شت مناڵ لە دەستی دوو کەس بێت باشترە لەوەی بەس بۆ ئەوەی کە ینی فرە. پەروەردەکردن بێت ئەو جیاوازە چونکە پێویستە هەموو کاتێک مناڵ ببێت حەزانە و ڕەوزەکان لەبەر ئەوەی مناڵەکە پێویستە شت بناسێ مناڵەکان دەوروبەرەکانیان ئەنی مناڵ هەیە کە هەر لە ماڵەوەیە تا کاتی مەکتەب بە جدی زۆر زۆر جیاوازترە وەکووایم گۆشەگیر ئەبێ بەڵام ئەگە برێتە حەزانە و ئەوانە دەنگەکان زۆر زۆر باشترە و چاوکراوەتر ئەبێت دەمەوێت کۆتا پرسیارت لێ بکەم ئایا هەر بەڕاست مامۆستا لە دایەنگە شوێنی دایک پڕ دەکاتەوە؟ بەڵێ بێگومان پڕی دەکاتەوە پڕێکاتەوە هیچ شتێک نییە بڵێ شوێنی دایک کامل بگرێ بەڵام دەبێتە دووەم دایک ئەنی دووەم ڕۆڵی دایک ئەبینێ چەند دایک لە ماڵەوە ئین بێت ئێمەش زۆر زۆر یارمەتیانین و زۆر لەگەڵیشیانی و مناڵ هەیە ینی دایکی نەماوە لێرەکە بوون من لەگەڵ باوکی هێنێ ئێمە شوێنی دایکیان بۆ گرینەوە واتە حەسەب مامۆستاکەی حەسەب مامۆستاکەیە و ئیشەڵا قسوریش ناکەین. ئینشاڵڵا واتە هەیە کە نەک شوێنی دایک پڕ ناکاتەوە ڕۆڵی مامۆستاکەش بە خراپی نیشان وایە ڕاستە ئەوە کەسایەتی ئینسانەکە ینی هەر چۆنێک ڕۆڵی خۆی ببینێت ڕۆڵی کەسایەتی خۆی ببینێت کە چۆن پەروەردەی بەدڵنیاییەوە ڕاست کەسەکانی دوور بخات. دەست خۆش بێ مامۆستا زۆر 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 سپاس بۆ سپاس بژیت بەشداری زۆر کردن سپاس دەست خۆش بژیت بێ زۆر زۆر سپاس سپاس بژیت زۆر دەمەوێت سپاس. پرسیاری زیاتر لە مامۆستا سومەیە بکەم ئەگەر بێتە ئێرە ئەرک بکێشێ مامۆستا سومەیە هەردوو مامۆستا زانیاری زۆر باشیان پێداین لەسەر بابەتەکە دەمەوێت پرسیاری ئەوە لێ بکەم ئایا چ شتێک دایک و باوک دڵنیا دەکاتەوە لە سەلامەتی منداڵەکە لە هەموو دایەنگەیەک؟ بەلێ عادەتەن ئێستا زۆربەی دایەنگەکان ئێمە لە هەموو ژوورێک کامێرەی ئۆنلاینمان هەیە لەسەر مۆبایلی هەموو دایک و باوکێک دامانناوە سەرەتا بۆ ئەوەیە چونکە ئێمە ناناسێ مامۆستاکان ناناسێ زۆر دوودڵە بەس کە دەگاتە حەدی ئەوەی مانگێک دوو مانگ ئیتر ئەڵێ پێویستم هەر بە کامێرەش نەماوە خودی بینینی منداڵەکەشە کە ئێستا تو منداڵەکە دێنی لێرە دادەنێی کە دێ دێیەوە لای هەست دەکەی فۆکس دەکەیە سەری کە ئایا ئەو مناڵە دڵی خۆش بووە یان چۆن ئێستا من دایمە دڵم کامێرە گرنگ نییە گرنگ بینین نییە گرنگ ئەتواری منداڵەکەیە کە لە لای دایک و باوکی چۆن دەریا بڕێ چونکە بڵێ و نەڵێ داک و باوک تێدەگا منداڵەکەی دڵی خۆشە لەو جێگایە چەند ڕۆژێک لەوانەیە هەفتەیە بەس بێ بۆی هەست پێ بکات کە لە دایمەش هەوڵ دەدەن هەم مامۆستاکان چاودێرەکان هەموو کەسێک کە لە دایەنگە ئیشەکە هەوڵ دەدا ئارامی وە دایک و باوکەکە چونکە ئەگەر تو لە جێگای کارکردنی خۆت بی منداڵەکەت لە جێیەکی بەجێ بێلی ئەگەر بێت و مێشکت هەر لەکن منداڵەکەت بی ناتوان ئیشی خۆشت بە جوانی بکەیت. واتە باشترە باوەڕتان بەوە هەبێ کە بۆ نمونە منداڵەکە هەر شتێک لێرە دەبینێ لە ماڵەوە باسی بکا لەوەی کە لە کامێرەکە دەبینرێ. بێگومان ئەمن هەموو کات جەخت دەکەمە سەرەوەی پرسیار لە منداڵەکانیان بکەن کە دڵت خۆشە چیت کرد چیت خوارد بێگومان بۆ ئەوەی نەترسێ ئەم دایمە دەڵێم بە دایکتان بڵێن ئیمڕۆ چیمان کرد زۆر جار کە دەڕۆنەوە لای دەرگاکە دەڵێم پێیان بڵێ چیمان کرد چیمان خوارد مناڵ ئەگەر هاتوو هەموو شتێکی لای خۆی لای داک و باوکی باس کرد هیچ تووشی کێشە نابێت. بە دڵنیاییەوە ڕاستە. دەمەوێت پرسیاری ئەوەشت لێ بکەم ئایا منداڵی دایەنگا لەگەڵ ئەو منداڵێک کە لە ماڵەوە پەروەردە دەکرێ و بەخێو دەکرێت جیاوازیان هەیە؟ بێگومان زۆر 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 جیاوازی هەیە ئەتوو منداڵێک لە ماڵێ ئەگەر زۆر زۆر ببینی چوار پێنج کەس بن ئێستا عایلەی گەورە نمایە هەموویان بچووکن بەس دایک و باوکی مەگەر یەک خوشک و برای هەبێ زۆر قەپات دەبێ کە تو دەبێ شاریاری دەبێ هەر جێیەکیش منداڵەکە هەست پێ دەکرێ ئێستا تو کە ئمڕۆ بینیت لە لای ئێمە منداڵەکانی مە چۆن ئێوە یان تازە بینیوە زۆر دڵیان خۆش بوو لە دەرەوە شوانە دایمە هەست پێ دەکرێ ئەو منداڵە لە باخچەیە یان لە ماڵە. بە دڵنیاییەوە دەمەوێت ئەوە لێ بپرسم ئایا وەکو بەڕێوبەرێک تا چەند لەلات ئاساییە ئەگەر دایکێک یان باوکێک منداڵەکەی خۆی بهێنێتە دایەنگە بەبێ ئەوەی پێویستی پێ بێ و داوامێکیشی نەبێ؟ بێگومان ئەمن دایمە زۆر یارمەتی ئەوانە دەدەم کە لە ماڵێنا دایمە ویستومە دەڵێم ئەگەر لۆ دوو سەعاتیش بی هەفتەی دوو ڕۆژ سێ ڕۆژیش بی بەس بێنە منداڵەکەی ببینی زۆر منداڵ هەیە لە ماڵەیە برادەریان دەڵێ مامۆستا برادەرکەم لە ماڵەیە بەس داکی وی ئیشی نییە داکی مامۆستا نییە لێ ناترە دەڵێم ڕۆژێک لەگەڵ خۆت بیهێنە با ئێرەش ببینی لەکنەما پارە مهم نییە داهات مهم نییە دایمە دەڵێم چونکە خۆشەویستی بە پارە ناتوانی بدەیە منداڵی منداڵ شتێکە زۆر گرنگە. بە دڵنیاییەوە مامۆستا ئەی چی دەربارەی تەمەنیان لە چ تەمەنێکەوە بێنە دایەنگە باشترە؟ بێگومان لە دایەنگە لە عومری دوو مانگی وەردەگرین هەتاوەکو چوار ساڵی. بە پێی پێویستی دایک و باوکەکەیە زۆر جار ئەمن دایمە دەڵێم هەتا ساڵێک پێویستە منداڵ لەکن داک و بابی بیتن بەڵام گەر زۆر مەجبور بێ ئیشەکەی وا بخوازێ لە دوو مانگی سێ مانگی دێن ئەوان زۆر زووتر لێ ڕادێن چونکە تا ئێستا کەس ناناسن بە شیر و خەواندن و ئەویان لە چاودێرەکانیان نەوێ دادەکانمان لێرە زۆر ئاگان لێ دەبی بەڵام هەر چۆنێ بێ بۆنی دایک بۆ هەموومان گرنگە. بە دڵنیاییەوە دەست خۆش بێ زۆر سوپاس مامۆستا بۆ بەشداری کردنتان دەست خۆش زۆر سوپاس مامۆستا بۆ بەشداری کردنتان بینەرانی ئازیز ئێستا دەڕۆینە سەر بەشێکی تر کە کۆمەڵێک زانیاری زیاتر دەدەم سەبارەت بەو ڕۆژانەی کە چاڵاکی جیاواز لە قوتابخانە یان لە دایەنگە یان لە باخچە دەکرێت و بەردەوام بێت. بینەرانی ئازیز لە کۆتا بەشی پرۆگرامەکەمان دەمەوێت چەند ڕێنماییەک بدەم سەبارەت بۆ ڕۆژانەی کە چاڵاکی دەکرێت لە ناو قوتابخانە و باخچە و دایەنگەکان. خاڵی یەکەم، هەبوونی چاڵاکی دەبێتە هۆی بەهێزبوونی پەیوەندی مامۆستا و قوتابی، واتە کاتێک مامۆستا و قوتابی لە قوتابخانە پەیوەندیان لەگەڵ یەکتر هەیە، ئەم ڕۆژانە پەیوەندی مامۆستا و قوتابیەکە بەهێزتر دەکات بە چاڵاکی کردن لەگەڵ یەکتر، بە پۆشینی جلوبەرگی جیاوازتر، بە هەبوونی چاڵاکی و کۆمەڵێک بابەتی جیاوازتر کە مامۆستا و قوتابیەکە پەیوەندیان بەهێزتر دەبێت. خاڵێکی تر بەهێزبوونی پەیوەندی نێوان مامۆستا و دایک و باوک، زۆر گرینگە دایک و باوکان ئەوە بزانن کە لە ڕۆژی چاڵاکیەکان کە لە قوتابخانەکان ئەنجام دەدرێت سەردانی قوتابخانە بکەن یان سەردانی ئەو ناوەندە فێربوون و خوێندنگایە بکەن کە منداڵەکەیان لێی دەخوێنێ بۆ ئەوەی زیاتر پەیوەندیان لەگەڵ مامۆستاکان بەهێزتر بێ. خاڵێکی تر بەهێزبوونی پەیوەندی نێوان دایک و باوک و قوتابی، زۆر گرنگە دایک و باوکان لەو ڕۆژانە ئامادە بن بۆ ئەوەی منداڵەکانیان پەیوەندیان بەهێز بێت لەگەڵ دایک و باوکیان، بۆ نمونە خواردنەکەیان تاقی دەکەنەوە یان قسە لەگەڵ مامۆستاکانیان دەکەن یان وێنە لەگەڵ منداڵەکانیان دەگرن، ئەمە دڵی منداڵەکان خۆش دەکا و پەیوەندیەکان بەهێزتر دەبێت. خاڵێکی تر منداڵەکان دوور دەکەونەوە لە کەشی وانە و لە کەشی جدیاتی ناو وانەکان و تاقیکردنەوەکان. زۆر گرنگە مامۆستایان و بەڕێوەبەرانی قوتابخانە و ناوەندە فێربوونەکان گرنگی بۆ ڕۆژانە بدەن و زیاتری بکەن لە ناو قوتابخانەکان. خاڵێکی تر دۆزینەوەی بەهرە و توانای منداڵەکان، هەندێک منداڵ هەیە لەو ڕۆژانەی کە چاڵاکی دەکرێت لە ناوەندە فێربوونەکان بەهرەکانیان دەدۆزرێتەوە، بۆ نمونە گۆرانی دەڵێن، وێنە دەکێشن، شانۆگەری دەکەن یان کاری دەستیان هەیە یان هەر بابەتێکی تر. خاڵێکی تر پەیوەندی کۆمەڵایەتی منداڵەکان لەگەڵ یەکتر بەهێز دەبێت. گرنگە مامۆستایان ئەوە بزانن هەندێک قوتابی هەیە کە پەیوەندی کۆمەڵایەتیان لاوازە و کەمتر قسە لەگەڵ یەکتر دەکەن. بەو ڕۆژانە منداڵەکان پەیوەندی کۆمەڵایەتیان لەگەڵ یەکتر بەهێز دەبێت. کۆتا خاڵ کە دەمەوێت باسی کەم کە کەشی قوتابخانە یان ئەو شوێنێک کە منداڵەکە لێی دەخوێنێ خۆشتر دەبێت بەلای منداڵەکە و زیاتر چێژی لێوەردەگرێ. با ئەوە لەبیر نەکەین کە پێویستە فێربوون لەسەر بنەمای چێژ بێ. گرینگە کە منداڵان بەشداری ئەو ڕۆژە بکەن بۆ ئەوەی زیاتر چێژ لەو شوێنە وەربگرن کە لێی دەخوێنن. بە هیوای ئەوەی کە منداڵەکان و دایک و باوکان پەروەردەیەکی تەندروستیان هەبێت تاوەکو ئەڵقەی داهاتوو خواتان لەگەڵ.